کۆبوونەوەی پێشمەرگە و سوپای عێراق و هێزی هاوپەیمانانە لە کفری بۆ کاری هاوبەش و هەماهەنگیکردن لە دانانی پلانی ئەمنی دژی تێرۆر گفتوگۆ دەکەن. کۆبوونەوەی ئێمە و سوپای عێراق ئەمە یەکەم ڕۆژ نییە، ئەمە درێژکراوەی ئەو کۆبوونەوانەیە کە لە ڕابردوودا کردوومانە و نەتیجەی باشیشمان لێ چنیەتەوە لە ناوچەکانی خۆمان، ئەو ناوچانەی کە بووە داڵدە و سەرەتانێک بۆ مەنتەقەکە و بۆ مایەی مەترسی و دڵەڕاوکێی کۆمەڵانی خەڵک لە دووزخورماتوو و لە کفری و لە زینانە و لەو مەنتیقانە سوپاس بۆ خوا بۆ هاوکاریەکانمان ئەمانەمان هەموو تێپەڕان و ئیسە ئەو مەترسیانە نەماون. العمل المشترک هو المطلوب في. کاری هاوبەش لە ئێستادا پێویستە هەبێت لە نێوانماندا. ئێمە هیچ گرفتێکمان لە ڕووبەڕووبوونەوەی تیرۆر نییە و هەماهەنگیەکانمان سەرکەوتنی باشی تۆمارکردووە. وحقیقە قیادتنا بالعملیات المشترکە. Die Zusammenarbeit gerade hier in diesem Sektor ist optimal. ئەم کۆبوونەوە هاوبەشانە بە هەند وەردەگرین، ئێمە بەردەوام ئەبین لە پاڵپشتی هێزە عێراقیەکان و پێشمەرگە دژی تیرۆرستان، پیلانەکانی سەرکەوتوون. Deutschland sich hier treffen können. پێشمەرگە و سوپا و هاوپەیمانانیش نۆ ساڵە لەم ناوچەیەدا بەیەکەوە لە بەرەیەکدان دژی داعش. ئەندامێکی پەرلەمان کە ئامادەی کۆبوونەوە هاوبەشەکەیە، ئەم هەماهەنگییە سەربازییە وەک دەستکەوتی شەڕی دژ بە تێرۆر وەسف دەکات. ئەوەی کە لە سۆشیال میدیا و لە میدیایە لەسەر ئەو نەعرەتەی کە لە نێوان حکومەتی عێراق و کوردستانا هەیە ڕاست نییە، ئەوە ڕاستەکەی کە دەست لە دەست یەک لە چاڵ بە چاڵ لەگەڵێکا شەڕەکەن و سوپای ئەڵمانیش ئەمڕۆ پێیان وتین کە بە هەموو شێوازێک پشتگیری لە سوپای کوردستان و لە عێراقیش هەیانە لە لە عێراق لە بەغا سی کەسیان هەیە ئەیکەن بە 60 کەس و لە کوردستانیش زۆریان هەیە هەتا لە بواری تەندروستی سەربازیە لە ڕاهێنانە کەواتە ئێمە هاوڵاتیەکانمان و خۆمان کە بە ژیانێکی ئاسوودەیی ئەبەینە سەر جگە لە سیاسەت و جگە لە مووچە و جگە لە هەموو شتێک ئێمە لە دەستی داعش ڕزگارمان بووە جەنابیان وتی داعش ناگەڕێتەوە جارێکی کە لەبەر ئەوە نییە کە داعش خۆی تەواو بووە نەخێر ئەوە ئەم شێرانەن تەواویان کردووە من وەکو پەرلەمانتارێکی سەربەخۆ دەستی یەکەیەکەیان ماچەکەم. بەشێک لە سنووری ناوچە کێشەلەسەرەکان بەهۆی جموجۆڵەکانی داعشەوە مەترسی لەسەر دانیشتووانەکەی هەبووە. ئەم بەیەکەوە کارکردنە ئەو دەستەشی بڕیوە. سامان کەریم کوردسات نیوز، کفری.